بەیانیتان باش بینەرانی خۆشەویست، لەگەڵ بەڕێز دکتۆر کامەران عومەرم کە پسپۆڕی نەخۆشیەکانی مناڵانە. ئەمڕۆ باسی هۆکارەکانی هەوکردنی سییەکانەکەین، باسی قەسەباتەکەین ئەوەی کە لەناو خەڵکا بڵاوە بەو ناوەوە بێگومان و دواتریش باسی هەندێ وردەکاری دیکە ئەکەین لە ڕووی پەتای وەرزیەوە. دکتۆر بەخێر بێی بەیانیت باش. با باسی ئەوە بکەین هۆکاری ئەوە چیە کە هەندێک مناڵ زوو زوو پەتا ئەگرن؟ ئایا هەر لە ساواییەوە تەمەنەکەیان وایە یاخود ئەشێ گرفتێکی دیکە هەبێت؟ چۆن بزانین ئەم مناڵە بەرگری باشە گەر زوو زوو پەتای گرت؟ بەڵێ لە ڕاستیدا خۆی ئەوەی کە لەناو خەڵکا بە قەسەبات بەناوبانگە واتە بریتییە لە هەستیاری بۆرییەکانی هەناسە. بە مانای چی هەستیاری بۆرییەکانی هەناسە؟ زۆر جار دایک و باوکان یەنە لای ئێمە بە ئێمە ئەڵێن دکتۆر مناڵەکەمان مەناعەی باش نییە، هەفتەی پێشوو وای لێ هات ئێستاش دووبارە بۆ، دوو مانگ پێش ئێستا وای لێ هات ئێستاش دووبارە بۆ. خۆی لە خۆیا ئەم دووبارە بوونەوەیە پرسیارێک لە لای ئێمە دروست دەکات ئایا ئەمە پەیوەندی بە بەرگرییەوە هەیە واتە مناڵەکە مەناعەی کەمە؟ ئەگەر زیاتر بە دیقەتەوە قسە لەسەر ئەم مەوزوعە بکەین ڕەنگە پەیوەندی بە بەرگرییەوە نەبێت هێندەی پەیوەندی بە هەستیاری، خۆی ناوەکەی بە ناوی خۆیەتی کە بە عەرەبی پێ وترێ حەساسیەت، بە ئینگلیزی پێ وترێ Allergy، بە کوردی خۆمان پێ وترێ هەستیاری. هەستیاری واتا چی؟ واتا بەشێک لە مناڵان هەستیارن بەرامبەر کۆمەڵێ فاکتەری دەرەکی کە یەنە ناو جسمی مناڵەکەوە، یەنە ناو لەشی مناڵەکەوە هەستیاری هەستیاری تیا دروست دەکەن. ئینجا ئەم هەستیاریە لە چەند شێوازێکی جیاجیایە خۆی ئەنوێنێ لە مناڵەکەیا. لە ڕاستیا هەمانە هەستیاری لە بەشی سەرەوەی سیستمی هەناسەیا دروست دەبێ، واتە هەستیاری لووت و قوڕگ و گوێ. هەمانە هەستیاری لە ناو بۆریەکانی هەوایا دروست دەبێ. وەک خۆت دەزانی هەندێک هەستیاری هەیە لە پێستا دەرەکەوێ لە شێوەی ئیگزیما و ڕووشانی پێست و وشکبوونەوەی پێستا دەرەکەوێ. هەندێکی کەمان هەیە لە ڕیخۆڵەکانا دەرەکەوێ کە هەستیاری لە ڕیخۆڵەکانا دەرەکەوێ. بۆیە. بە شێوەیەکی گشتی ئەمە لە لە ناو قاڵبی هەستیاریە ئەمە جێ ئەکەینەوە، لە ناویشیانا ئەبێتە هۆی هەستیاری بۆریەکانی هەوا یاخود ئەوەی کە پێوترێ قەسەبات. کەواتە ئەوەی هەستیاری هەیە مەرج نیە بەرگری کەم بێت. نەخێر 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 پەیوەندی بە بەرگریەوە نیە هێندەی ئەوەی کەوا لەشی هەستیارە لەشی حەساسە بە کۆمەڵێ شتی دەرەکی. باش ئەو بابەتەی بەڕێزت باست کرد ئەوەیە کە خەڵک ئەڵێ لێی کردووە بە قەسەبات بەڵێ بەڵێ کە ئەڵێ لێی کردووە بە قەسەبات واتە دووبارە بۆتەوە واتە سێبارە ئەبێتەوە واتە چەند جار دانێ دەبارە و بیستبارەش بێتەوە بۆیە دایکان و باوکان لێی ئەترسن لە ڕاستیا کە ئەڵێ لێی کردووە بە قەسەبات واتە ئێمە مناڵەکەمان سیستمی بەرگری وروژاوە بە چ شێوازێک وروژاوە جاری وایە لە پەتایەکەوە مناڵێکی ئاسایی کە پەتایەک ئەگرێت دوو ڕۆژ لوتی تەڕە و ئەکۆکێ و قوڕگی ئازاری ئەبێت و دوای ئەوە چاک ئەبێتەوە. ئەمە لە زۆربەی زۆری مناڵانا بەم شێوەیە. لە بەشێک لەم مناڵانە کە هەستیاریان هەیە کە پەتایەک دەست پێ ئەکا دایک و باوکەکە خۆیان ئەزانن یەکسەر ئەترسن ئەڵێن چونکە ئەم پەتایە بیدایەتی کۆکەیەکی درێژخایەن، بیدایەتی لوت تەڕییەکی درێژخایەن، بیدایەتی تەنگەنەفەسی و خیزە و هەناسەتونییەکی درێژخایەنە. بۆیە ئەوان ئەزانن کە خۆیان باش ئەزانن کە هۆکارە دەرەکیەکانن کە ئەبێتە هۆی دروست بوونی هەستیاری لە مناڵەکەیا واتە مناڵەکە هەستیارە بە دەرەجەی یەک بە پەتا بە دەرەجەی دوو بە چەند شتێکی تر بۆ نمونە لەم وەرزەی ئێستامانە کە ئێمە لە وەرزی بەهاراین گژ و گیا و باخ و گوڵ و پەڕ و پوش و ئەم شتانە بەڕاستی ئەوەش جۆرێکی لە هەستیاری کە مناڵەکە بە لای باخ و باخەتێکا ڕوا هەستی پێ ئەکەین. جۆرێکی کە لە فاکتەرەکان هەندێک لە مناڵەکان بە هەستیارن بە خۆڵبارین ئەو ڕۆژانەی کە تەپ و تۆز و خۆڵبارینە، هەندێکی کە هەستیارن بە جۆرێک لە دەرمان بۆ نمونە کە دەرمانێک وەرەگرێ هەستیاری لە لەشیا دروست دەکات، هەندێکی تریان بە بۆن ئایا بۆنی عەترە، بۆنی دووکەڵی جگەرە و نێرگەلەیە، یاخود فاست و موعەقەمات و ئەم مادانەی کە ئەڕێژرێت سەیرەکەی لە شوێنێکا مادەیەکی موعەقەم ڕێژراوە مناڵەکە یەکسەر چاوی ئاوەکا ئەکۆکێ هەناسەی تونگەبێ خیزەی بۆ دروست ئەبێ. ئەگەر پەتاشی نەبێ. ئەگەر پەتاشی نەبێت. بەڵێ. دوو مناڵ بێکەوە بەلای ئەم فاست و موعەقەماتەیا ئەڕۆن مناڵێکیان ئاسایی بەلایە تێپەڕێ لەوانەیە هەست بە بۆنەکەی بکات و هیچی تر مناڵێکیشیان کە بەلای فاست و موعەقەماتەکەیا ئەڕوات لەبەرئەوەی هەستیارە جسمی ئەوروژێت، سیستمی بەرگری لە لەشیا هەستیارە بەو شتە، ئەوروژێت، هەندێ ماددەی chemical لەناو لەشمانا دەرەیات، ئەبێتە هۆی کۆبوونەوەی ئاو لە چاو، لە لووت، لە دەوری بۆری هەناسەمان، ئەبێتە هۆی کۆکە، ئەبێتە هۆی تەنگەنەفەسی، ئەبێتە هۆی خیزە، لەبەر ئەوە سەیرەکەی لەشمان هەستیارە، بەشێک لە مناڵەکان لەشیان هەستیارە بەو جۆرە لە وروژاندنە. باشە دکتۆر با. باسی ئەوە بکەین چ ئاماژەیەک هەیە لە سەرەتای تەمەنەوە کە بزانین ئەم مناڵە تووشی هەستیاری سنگ یاخود قەسەبات ئەبێت واتە مەبەستم لە شەش مانگی سەرەتای تەمەنە یاخود چی بکرێ بۆ ئەوەی کە ئەگەر بکرێ یانی بەر بگرێ لەو بابەتە ئەگەر ناشتوانین بەری لێ بگرین چی بکرێ بۆ ئەوەی زۆر بە خاوی تووش ببێ. لایەنی کەم ڕێنماییمان هەبێ، لایەنی کەم هۆشیاریمان هەبێ بەرامبەر بە بە دۆخەکە. هەندێک نیشانە هەیە لە بیدایەتی تەمەنا کە ڕوو ئەدات نیشانەیە بۆی کەوا لەوانەیە لە داهاتووا مناڵەکە کێشەی هەستیاری هەبێ. بۆ نموونە ئەو مناڵانی کە لە لە بیدایەتەوە کە لە دایک ئەبن لەسەر ڕوومەتەکانیان ئیگزیما دەرەکەوێت. وشکە بیرۆ. وشکە بیرۆ دەرەکەوێت. ئەم وشکە بیرۆیە بیدایەت لەسەر ڕوومەتەکانە پاشان دابەزێ بۆ سەر شانیان یا پشتی قۆڵیان یا لە پشتی ڕانیانا دەرەکەوێت یەتە لامان ئەڵێمە ئیگزیمای هەیە کە پرسیاریان لێ ئەکەی ئەوەی لەوە گرنگتر ئەوەیە کەوا هۆکاری جینی کە لە پرسیار ئەکەیت لە دایکەکە یاخود لە باوکەکە ئەڵێی کەستان بە مناڵی کێشەی هەستیاریتان هەبووە هەستیاری پێست هەستیاری بۆری هەناسە یا شتێک لەوانە لە زۆربەی حاڵەتەکانە یەکێک لە دایک و باوکە یاخود هەردووکیان هەستیاریان هەیە. لەبەرئەوە هۆکاری بۆماوەیی، هۆکاری جینی یەکێکە لەو هۆکارانەی کە پێمان ئەڵێ کە ڕەنگە لە داهاتووە ئەم مناڵەش بە هەمان ڕێڕەوی دایک و باوکیا بڕوات. وەکو وتم بوونی ئیگزیما خۆی بۆ خۆی نیشانەیەکە بۆی کەوا ئەگەر هەیە لە داهاتووە بە شێوەیە لە شێوەکان هەستیاری هەبێت، ئایا هەستیاری لوت و قوڕگ و گوێ، هەستیاری بۆری هەناسە یاخود هەستیاری لە ڕیخۆڵەکانا هەبێت. بۆیە هۆکاری بۆماوەیی لەگەڵ بوونی ئیگزیما یەکێکە لەو نیشانانەی کە پێمان ئەڵێ ڕاستە. بەڵێ دکتۆر با بچینە سەر پرسیاری بینەران. دایکێک پرسیارەکا دوو ساڵ و هەشت مانگە مناڵەکەی زوو زوو هەڵامەت و کۆکە ئەگرێ ئەڵێ ناشی بەمە دەرەوە و ناشی شۆم. جا پرسیارەکە ئەوەیە بردنە دەرەوە و شتن هۆکارە بۆ نەخۆش کەوتن یاخود ئەم مناڵە بۆچی زوو زوو کۆکە و هەڵامەت ئەکرێ یاخود لەو تەمەنەیا ئەشێ ئەم حاڵەتە ئاسای بێت؟ لە ڕاستیا زوو زوو تووشی هەڵامەت و پەتا ئەبێت خۆی بۆ خۆی نیشانەیەکە بۆی کە لەوانەیە هەستیاری بێت. باشە. بەڵام ئایا ئێمە مناڵەکانمان نەشۆین؟ نەخێر ئەمە هەرگیز ئەمە وەڵامێکی ڕاست نییە. بەڵام ئەو مناڵانەی کە هەستیارن هەتاوەکو پێویست نەبێت شتنیان بۆ نەکەین. واتە پێویست ناکات هەموو ڕۆژێ ئەم مناڵانە بشۆرێت. چونکە شتن خۆی بۆ خۆی stimulation ێکە وا با بڵێین وا لە مناڵەکە ئەکات کە بوروژێت. بوروژێت دواتر ئەگەر وشککردنەوەی بە شێوەیەکی مەزبووت نەبێ بە شێوەیەکی ڕێک و پێک نەبێ مناڵەکە هەوایەک لێیەیات قژی تەڕە سەری تەڕە ئەوانە ئەمە خۆی بۆ جاری کە لەوانەیە وروژاندن دروست بکاتەوە بە تایبەتی من دایم بە دایک و باوکان ئەڵێم ئەڵێم پێویست ناکا ئەم مناڵانە لە حەمامێکی زۆر گەرما بشۆرێن، هەڵم و بوخارێکی زۆر بێ، دوایی بێتە دەرەوە جەوێکی تر بێ، ئەوەی کە بە کوردی خۆمان پێی ئەڵێ دوو هەوا کەوتن یا دوو جەو کەوتن پێویست ناکا لەم مناڵانەیا، ئەم مناڵانە باشتر وایە کە دایم لە یەک جەوا بن، لەبەرئەوە چارەسەرەکە ئەوە نیە نەشۆرێ، چارەسەرەکە ئەوەیە کە تا پێویست نەبێت شۆردنی بۆ نەکرێت و لە ڕێی ئەوەی کەوا نەیبەینە دەرەوە نەخێر بە هیچ بە هیچ ڕێگایەک نیە بڵێی مناڵ لەبەرئەوەی تووشی ئەلێرجی نەبێ یاخود تووشی پەتا نەبێ من نایبەمە دەرەوە، بەڵام ئەبێ هۆکارەکان بزانین مەسەلەن ئەگەر ئەزانی بە باخ و بە گوڵ و بەوانە تێکەچێت لەو فەسڵانەیا کە ئەم شتانە زۆر باوە تا بتوانی دووری بخەیەوە لیان. باشە دکتۆر پرسیارێکی تر دایکێک ئەڵێ من لە وایە تیا ماوم ئایا مناڵ بە هەوای سارد توشی نەخۆشیە بێ یاخود نا هەندێک ئەڵێن توشە بێ و پزیشکانیش ئەڵێن هەوای سارد نەخۆشی دروست ناکا. هەوای سارد وەکو خۆی بە واتە هەوکردن. بەڵێ هەوای سارد وەکو خۆی بە تەنیا هیچ کەس توشی نەخۆشی ناکات بەڵام هەندێک مناڵ ئەوانەی کە باسمان کرد کە هەستیارن بە هەندێ شت، لە یەکێک لەوانەی کە هەستیاریان پێیان هەیە بە هەوای سارد هەستیاریان هەیە، ئەگەر دیقەت بەی گەر ئەو مناڵانی کە قەسەبات یاخود ڕەبۆی مناڵی یا ئەوانەیان هەیە کە بە هەوایەکی وشک و ساردا تێپەڕن دوای ئەوە تووشی کۆکەیەکی وشک تووشی تەنگە نەفەسیەک شتێک لەوانە ئەبن ئەگینا هەوای سارد بە تەنیا خۆی کەس تووشی هەوکردن ناکا بەڕاستی. باشە دکتۆر کۆکە ئەگەر تایەکی بەرزی لەگەڵا بوو ئەمە هەر ئەتوانین بڵێین هەستیاریەکە یاخود ڕەنگە هەوکردنیشی لەگەڵا بێت و. کۆکە ئەگەر تایەکی بەرزی لەگەڵا بوو تا هەمیشە لای ئێمە نیشانەی هەوکردنە لەبەر ئەوە ڕەنگە هەستیاری بێت لەگەڵیشا پەتایەکی گرتبێ بیرمان نەچێت لە بیدایەتی قسەکانا وتمان یەکەم هۆکار بۆ ئەوەی کەوا هەستیاری بوروژێنرێت پەتایە لەبەرئەوە مناڵەکە لەوانەیە پەتایەکی هەبێت و لەگەڵیشا هەستیاری هەبێت. باشە پرسیارێکی تر. دایکێکە ئەڵێ مناڵەکەم لە هەفتەیەکا چەند ڕۆژێ تووشی تا ئەبێت ئایا هۆکارەکە چیە؟ بەڵام باسی نەکردووە ئەم تای پێواوە یاخود نا یا پلەی گەرمی چەند بووە؟ بەڵێ پرسیارەکە لەوایە هەندێک جار دایکان یەن بە ئێمە ئەڵێن مناڵەکەمان تای هەیە کە حەرارەتی بۆ گری سەرەکی حەرارەتی 37 point دووە یا 37 point سێیە یاخود لە range ی normal ە لە range ی تەبیعیە بەڕاستی ئایا ئەبێ بزانین ئایا ئەمە تایە یاخود تا نییە خۆشتەزانی تا. بابەتێکی زۆر گشتگیر و فراوانە بەڕاستی. دواتر ئەگەر بەڕاستی مناڵەکە تای هەبوو ئەو کاتە ئەبێ پشکنینە سەرەتایەکانی وەکو ڕێژەی خوێن و ڕێژەی ئیلتیهابات و خڕۆکە سپییەکان و با بڵێین فەحسی میز و هەموو شتەکانی بۆ بکرێ هەتاوەکو بزانین ئایا سەبەبی ئەم هەوکردنە یاخود سەبەبی ئەم تایە چیە بەڕاستی. باشە دکتۆر با پرسیاری ئەوە بکەین هەندێ دایک و باوک ئامێرێکیان هەیە لە ماڵەوە هەڵم بۆ مناڵەکە ئەکەن بەڵێ. ئایا ئەم حاڵەتە تەنها لە نەخۆشخانە ڕێپێیراوە یاخود ئەو دایک و باوکانە ئەتوان لە ماڵەوە بیکەن و ئایا ئەمە چارەسەرێکی بنەڕەتیە یاخود چارەسەرێکی تەنها چەند کاتژمێریە بۆ ئەو مناڵە؟ بەڵێ لە ڕاستیدا بەکارهێنانی هەڵم بەبێ ڕێنمایی پزیشک کارێکی هەڵەیە چونکە ئێمە نازانین کێشەی مناڵەکە چیە تاوەکو ئێمە بزانین بە هەڵم باش ئەبێ یان نا بەڵام هەندێ جار دایک و باوکێک سەردانی دکتۆر ئاوات دەکات سەردانی دکتۆرێکی مناڵان دەکات دوای ئەوەی کەوا پشکنینی قوڕگ و هەناسە و بۆریەکانی هەوای بۆ ئەکات بۆی دەرەکەوێت کە کێشەیەکی هەستیاری هەیە یاخود با بڵێین تەشەنوجێک لە قەسەباتیا هەیە، bronchospasm، ئەوەی کە پێی وترێ bronchospasm ی هەیە، لە ژێر چاودێری پزیشکەکەیا بە ڕێنماییەک پێی بڵێ لە ماڵەوە بۆ ئەم ماوەیە ئەم هەڵمەم بۆ بەکار بێنە، ئەگەر دایکەکە هوشیار بێ، باوکەکە هوشیار بێت، جیهازەکەی هەبێ لە ماڵەوە، پێی بڵێی بەم شێوازە بەکاری بێنە، بەم جورعەیە و بەم بەم پێداویستیە، ئەمە تا ڕادەیەک تەندروستە. تا چەند ڕۆژ بەڕای بەڕێزت؟ ڕەنگە ڕەنگە سێ ڕۆژ تا پێنج ڕۆژێک بتوانین زیاتر نەبێت. ئەمە بکەین چەند ڕۆژێک، بەڵام ئەوەی کەوا دایک و باوک سەربەخۆ خۆیان ئەم شتە بکەن و بەردەوام بن لە ماڵەوە نەخێر ئەمە کارێکی تەندروست نیە بەڕاستی. باش دکتۆر پرسیارێکی تر هاتووە هەر باسی چۆنێتی توشبوونی پەتاکە ئەڵێ چۆن ئەم مناڵە بپارێزین کە هەفتە نییە پەتای نەبێت واتە خۆپارێزیەکان بە گشتی بۆ پەتا نەک تەنها بۆ هەستیاری چین؟ خۆپارێزەکان بە گشتی ئێمە ئەبێ دوو ڕێگای سەرەکی هەیە بۆ ئەوەی کەوا خۆمان پارێزین لە پەتا. زۆربەی پەتاکان کە ڤایرۆسن لە ڕێی هەناسە و کۆکە و پژمەوە واتە لەو کاتانەیا کە پەتایەک لە ناوایە وەکو چۆن ئێستا ئەم پەتایی کە ئێستا لە ناوایە پێی وترێ پەتای التهابات یا هەوکردنی پەردەی پەردەی مێشک باشە. لە ڕێگای کۆکە، پژمە، هەناسە، یاخود بەکارهێنانی شمەکی یەکتریەوە، شتومەکی یەکتری بەکاربێنین، لە ڕێی ئەمانەوە بەکاردێت. تاوەکو بتوانین لەو ماوەیە ئەگەر بکرێت قەرەباڵخی کەم بکرێتەوە، واتە چوونە ناو یەک کەم بکرێتەوە، ئەمە یەک. دوو، ئەگەر چوونە ناو یەک وەکو مەکتەب زەروور بوو، ئەو کاتە بکرێت بە تایبەتی ئەوانەی کەوا هەستیاریان هەیە یاخود کێشەی بەردەوامیان هەیە بە ماسکەوە دەوام بکەن بۆی کەوا سیستمی بەرگری هەناسەی خۆیان بپارێزن، ماسک لەو کاتە باشترین پارێزەرە لە ڕاستیا. باشە دکتۆر ئەمەوێ دوو پرسیار بکەم یەکەم وردتر پێمان بڵێی چۆن بە مناڵێک بڵێین ئەمە قەسەباتی هەیە یاخود لە کەیا سەردانی پزیشک بکا ئەگەر هەوکردنی سییەکان بێ بەدەر لە هەستیاری ئەمە پرسیاری یەکەم و دواتر یەینە سەر هەوکردنی پەردەی مێشک. بەڵێ باش کەی بە مناڵێک ئەڵێین قەسەباتی هەیە ئەگەر ئەم مناڵە لە مانگێکدا چەند جارێک کۆکەی وشک، خیزەی سنگ، تەنگە نەفەسی، بە تایبەتی کۆکە لە شەوە، خەبەرکردنەوەی مناڵەکە، ڕشانەوە لەگەڵ کۆکەیا، هەندێ جار کۆکەکە هێندە وشکە هێندە هێندە هەراسانی ئەکات لەگەڵیا هێڵنج و ڕشاونەی بۆ دروست ئەکات کە گوێ لە سنگی مناڵەکە ئەگرین هەست بە دەنگێکی تایبەت دەنگێکی مۆسیقایەکی تایبەت کە پێوترێ خیزە بە کوردی خۆمان کە ئەمانەمان گوێ لێ بوو بۆ یەکەم جار بۆ دووەم جار ناتوانین پێی بڵێین قەسەبات بەس کە لە دوو جار بەرەو سەروو بەرەو سێ جار و ئەوانە ڕۆشت و دووبارە بۆوە هۆکارەکانمان دۆزیەوە زیاتر زانیمان ئەم مناڵە لە چ ژینگەیەکا ئەژی، ئەو کاتە پرسیاری دایک و باوکەکە ئەکەین کە ئایا ئەوان خۆشیان وابوون یا وانەبوون یا واتە فاکتەری جینی و بۆماوەییش هەبوو، هەموو ئەمانە بەیەکەوە پێمان ئەڵێ کە ئەم مناڵە قەسەباتی هەیە یاخود قەسەباتی نیە بەڕاستی. باشە دکتۆر هەندێ دایک و باوک لە بەکارهێنانی ئەو پەمپە ئەترسن کە لە ڕێی دەمەوە بەکارئەهێنرێت ڕێنماییت چیە بۆیان لە چ تەمەنێکەوە لە ڕاستیا کاری ئێمە وەکو پزیشک ئەوەیە کەوا دایم بە دایک و باوک بڵێین کە بەکارهێنانی هەڵم و بەکارهێنانی بەخاخ زۆر سەلامەتتر و بێوەیترە وەک لە بەکارهێنانی شروب و حەب و دەرزی. بەڕاستی ئەوەی کە ئێمە ئیشمان لەسەر ئەوەیە کەوا چونکە ئەم جۆرە لە نەخۆشیانە بەردەوام دووبارە ئەبێتەوە کە دووبارە بۆ کەواتە ئێمە بەردەوام سەرو سەروکارمان هەیە لەگەڵ بەکارهێنانی دەرمانە باشە چ دەرمانێک بەکار بێنین کەوا کەمترین تەئسیری لەسەر جەستەمان هەبێت بێگومان لە ڕێی هەڵمەوە لە ڕێی هەڵمژینەوە چونکە هەم زوو هەڵەمژرێ و هەم زوو لەناو لەشمانا پاکەبێتەوە نامێنێت. بەڵام ئێمە دەرمانێک ئەبێت بەناو سیستمی هەزممانا بڕوا پاشان جگەرمان ئیشی لەسەر بکا پاشان بچێتە خوێنەوە. هەموو ئەمانە کاتی ئەوێ تەئسیر لەسەر گورچیلە و لەسەر جگەر و لەسەر هەموو جەستەمان دەکات، بۆیە لێرەوە پێویستە ئێمە هەموو کات ئەوە دووپات کەینەوە کە بەکارهێنانی هەڵم و بەکارهێنانی بەخاخ واتا پەمپ زۆر بێوەیتر و سەلامەتترە وەک لە بەکارهێنانی ڕێگاکانی تری دەرمان بەڕاستی. باش دکتۆر ئەچینە سەر هەوکردنی پەردەی مێشک لە مناڵانا بە پێی ئەزموونی بەڕێزت وەکو ئەوەی کە بەڕێزت لە قاوشی نەخۆشخانەی مناڵان کارەکەیت پار ئەم کاتانە چەند نەخۆش داخڵە بوو ئێستا چەند داخڵە بێت جیاوازی ژمارەکان ئەگەر وەکو ئەوەی کە بەڕێزت بە نموونە فڵانە ڕۆژ خەفەر بوویت ئەوەمان پێ بڵێی بۆی بەرچاو ڕوونیەک بین بە خەڵک چونکە ڕەنگە ترسێکی زۆر لای خەڵک هەبێت بە تایبەت لای دایکان و باوکان. ڕاستیەکەی ئەوەی کە ئەمساڵ جیا ئەکاتەوە لە ساڵی پار ئەوەیە کە لە کۆتایی مانگی دووەوە هەست کراوە بۆی کەوا بەشێک لە ئەو مناڵانەی کە داخڵ دەبن لە نەخۆشخانەی مناڵان، لە قاوشی نەخۆشخانەی مناڵان، نیشانەکانی هەوکردنی پەردەی مێشکیان هەیە. بەڵام کە بریتیە لە نیشانەکانی کە بریتیە لە بۆی لێرەوە نیشانەکان باس بکەین کە بریتیە لە سەرئێشەیەکی زۆر، ڕشانەوەیەکی زۆر، تایەکی بەقوەت، بێهێزییەکی زۆر لە جەستەی مناڵەکەیا، لەگەڵ زۆربەی کات ئەڵێ بە ڕووناکی پەستم یا بە ڕووناکی ئیزعاجم، حەزەکا دایم لە سوچێکا بێ بە تەنیا بێت، شوێنێکی تاریک بێ و شوێنێکی بێدەنگ بێ، واتە ژاوەژاو و ڕووناکی و ئەمانە تێکیە. هەچ کاتێک مناڵەکە تای بەقوەت، سەرئێشەی بەقوەت، بە ڕووناکی ئیزعاج بوو، ڕشانەوەی زۆری هەبوو، ئەوە باشتر وایە پزیشکی پسپۆڕی مناڵان بیبینێ کەوا ئەمە پشکنینی بۆ بکرێت تەنها پشکنینیش لە پاڵ پشکنینە خوێنەکانە تەنها پشکنینیش کە پێمان بڵێ ئەم مناڵە هەوکردنی پەردەی مێشکی هەیە یاخود نیەتی بریتیە لە پشکنینی ئاوی پشت کە لە تەنها لە خەستەخانەیا ئەکرێ و لە ڕێگای ڕێکاری تایبەتیەوە وەکو جەنابت ئەزانی کە بێت بڕێک لە ئاوی پشت لە مناڵەکە وەرگرین و بینێرین بۆ فەحس کە بزانین هەوکردنی تیایە یاخود هەوکردنی تیا نیە. ئەم پشکنینە ئەبێتە هۆی کاریگەری لاوەکی دواتر، بە نموونە گەر دەرزیەک بە پشتی مناڵەکەیا بکەی دواتر نەخێر. قاچێکی سست بێت، تووشی نەخێر. شەلەل لە بێت. زۆربەی زۆری حاڵەتەکانا چەندین ساڵە ئێمە ئەو پشکنینە لە نەخۆشخانەی مناڵان ئەکەین تا ئێستا هیچ مناڵێکمان نەبینیوە کەوا بەهۆی پشکنینی ئاوی پشتەوە کێشەی بۆ سستی جەستە یاخود سستی قاچ یا دەست یا شتێک لەوانەی بۆ دروست بووبێ پشکنینێکە وەکو هەموو پشکنینەکانی تر. واتە ئەمە نەشتەرگەریەکی قورس نیە شتێکی وا نیە وەکو کانۆلادانانێک ئەتوانین هەستی. ئەتوانین وەکو کانۆلادانانێک سەیری بکەین. تەنها وایە. بڕێک بەڵێ بڕێک لە ئاو لە پشتی مناڵەکە وەرەگیرێ و دەنێرێ بۆ فەحس ئەگەر فەحسەکە کێشەی تیا بوو بۆی زوو بە زوو چارەسەری بکەین، هەوکردنی هەبوو زوو بە زوو چارەسەری بکەین، ئەگەر کێشەشی تیا نەبوو ئەوە ئێمە لە رێگا راستەکەیاین کەوا مناڵەکە شکور هەوکردنی پەردەی مێشکی نیە. ئەگەڕێینەوە سەرەوەی ئەگەر هەوکردنی پەردەی مێشکیشی هەبێ ئەوەی کە تا ئێستا نیشانەکان دەری خستووە لەم چەند هەفتە و چەند دوو مانگەی ئەخیرا دەرکەوتووە کە ئەمە هەوکردنەکە تا رادەیەکی زۆر هەوکردنێکی ڤایرۆسیە کە ئەمەش خۆی بۆ خۆی جێی ئەگەر دڵخۆشیش نەبێت جێی ئەوەیە کەوا دڵەڕاوکێیەکی زۆر دروست نەکات چونکە هەوکردنی ڤایرۆسی لەگەڵ هەوکردنی بەکتریا فەرقی زۆرە هەوکردنی ڤایرۆسی ئەوەیە کەوا ئێمە چەند ڕۆژێکی کەممان ئەوێت بۆ چارەسەرکردنی مناڵەکە و سوپاس بۆ خوا زۆربەی زۆری مناڵەکان ئیستیجابەیەک و وەڵامێکی زۆر باشیان هەیە بۆ چارەسەرەکان لە ماوەی چەند ڕۆژێکی کەمە لە کاتێکا هەوکردنی بەکتیری ئێمە بێ دوو هەفتە جاری وایە سێ هەفتە لە ناو نەخۆشخانەکە بیهێڵینەوە و بەردەوام دەرزی قورس بەکاربێنین هەتاوەکو مناڵەکە تووشی ماکەکان نەبێت کە ڕەنگە دواتر ئەگەر پرسیار بکەی بزانین ماکەکان چیە بێینە سەر ماکەکان. دکتۆر ئەوەی بەڕێزت باست کرد ڕەنگە بۆ سەرو دوو ساڵ تەواو بێ بەس خوار دوو ساڵ ڕەنگە نەتوانێ بڵێ سەرم ئێشێت یا بە ڕووناکی بێزارم نیشانەکانی خوار دوو ساڵ چیە؟ ئەگەڕێینەوە سەرەوەی کەوا ڕشانەوەی بەقوەت تایەک کە کۆنترۆڵ نەکرێ تایەکی کۆنترۆڵ نەکراو باشە لەگەڵ شیر نەخواردن و بێهێزی و وڕبوون مناڵەکە ئەگەر بە کوردی خۆمان ئەڵێ حەواسی نامێنێ یانی بێ هۆش ئەبێ بێ هێز ئەبێ بێ تاقەت ئەبێ لەگەڵ تاکە و لەگەڵ ڕشانەوەکە و توانای شیرخواردنی نامێنێ هەموو ئەمانەمان هەبوو پێویستە مناڵەکە لە ناو نەخۆشخانەیا بێ ڕشانەوەی زۆر تای زۆر بێهێزی و بێتاقەتی کەمخۆری شیر شیر ناخوا مناڵەکە ئەتوانی ماوەکەم پێ بڵێی چونکە زۆر جار ڕەنگە دایک و باوک بترسن بڵێ ئەمڕۆ تایەکی هەبووە یا دوو جار ڕشاوەتەوە یەکسەر بچنە نەخۆشخانە و کلینیکەکان. بێگومان ناکرێت لە یەکەم دەقەوە یەکسەر ڕاکەین بۆ بۆ نەخۆشخانە و هەموو شتەکان لە نەخۆشخانە ئەبێ. یەکەم جار نزیکترین پزیشکی پسپۆڕی مناڵان بیبینێت. بەڵێ لە هەر بنکەیەک لە هەر لە هەر شوێنێکا بێت. لە هەر شوێنێکا بێت پزیشکی پسپۆڕی مناڵان مناڵەکە ببینێ. چێکی مناڵەکە ئەکا، گوێ لە دڵ و هەناسەی ئەگرێت. سەیری وەزعی عامی مناڵەکە ئەکات، هەندێ پشکنینی سەرەتایی هەیە لە خوێن و لە هەوکردن و لەوانەی بۆ ئەنێرێت، پاشان بە ڕاوێژکردن لەگەڵ دایک و باوکەکە، بە قسەکردن لەگەڵیا، هەندێ دەرمانی دژە ڕشانەوە و دژە تا، هەتا ئەگەر پێویستی کرد دژە هەوکردن ئەیین بە منداڵەکە، پێی ئەڵێین لە 24 سەعاتی داهاتووە، لە 48 سەعاتی داهاتووە ئاگات لێمان بێ، لەسەر خەت بە لەگەڵمانا بۆی بزانین مناڵەکە بەرەو کوێ ئەڕوات. ئەگەر زۆربەی زۆری مناڵەکان خۆشبەختانە بەمانە بەرەو باشبوون ئەڕۆن، کۆنتڕۆڵی تاکەی بکەی، کۆنتڕۆڵی ڕشانەوەکەی بکەی، دژە هەوکردنی بەیتێ، سەیرەکەی مناڵەکە سبەینێ لە ئەمڕۆ باشترە. ئەمە زۆربەی جار وایە. ئەگەر سبەینێ لە ئەمڕۆ خراپتر بوو، ئەو کاتە پێویستە کا بخرێتە ژێر چاودێریەوە لە نەخۆشخانە هەموو پشکنینەکانی بۆ بکرێت. حاڵەتەکان بە پێی ئەزموونی بەڕێزت چەند زیادی کردووە؟ چونکە خەڵکێکی زۆر ئەترسن هەموو پەتایەک بە وا هەست دەکەن کە ئەوە بێ. ڕێژەکە بەو جۆرە بەرچاوەیە یاخود ئێوە کە ئیعلانی ئەوەتان کردووە تەنها بۆ بەرچاوڕوونی بووە؟ کە ئیعلانی ئەوە کراوە کەوا هەوکردنی پەردەی مێشک هەیە بۆ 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 هۆشیاریە بەڕاستی بۆ ترساندن نیە. چونکە ئێمە نابێت ئێمە کۆرۆنامان تێپەڕان کە ترس و دڵەڕاوکێ بوو نەک بۆ کوردستان بۆ سەر هەموو جیهان بەڕاستی ئەمەش هەوکردنێکی ڤایرۆسیە تێ ئەپەڕێ ئیشاڵڵا تا ئێستا خۆشبەختانە تا ئێستا ماکەکان بەو شێوەیە نییە کە قورسایەکی گەورەی لەسەر مناڵەکان دروست کردبێت ئەگەر چی ژمارەکە زیای کردبێت ژمارەکە زیای کردووە ڕاستە زیای کردووە بەڵام تا ئێستا ئیستیجابەیان بۆ چارەسەرەکان و بۆ ڕێونیشانەکان تا تام لەحزەیە زۆر باشن سوپاس بۆ خوا. لە تایەکی زۆرا لە ڕشانەوەیە ئەگەر یەکێ ڕێی دوور بێ نەگاتە پزیشک چەند ڕۆژ چاوەڕێ بکات بە دەرمانێکی دژە تا؟ ئێمە دوو دەرمانی دژە تامان هەیە کە باوە پاراسیتۆڵ و پرۆفینە هەندێک هەیە کە ئەگەر ڕشانەوەیان هەبێ ئەتوانین شافی ڤۆڵتارین یاخود شافی پاراسیتۆڵ بەکاربێنین. 24 سەعات بۆ 48 سەعات ئەمانە ئەبێت کۆنتڕۆڵ بکرێت ئەگەر لە دوای 48 سەعاتەوە مناڵەکە هەر کۆنترۆڵ نەکرا بەڕاستی تاکی پێ کۆنترۆڵ نەکرا دایک و باوکەکە ڕشانەوەکەی پێ کۆنترۆڵ نەکرا چونکە ئیتر بێهێزی و وشک بوونەوە دەست پێ ئەکا کە بێهێزی و وشک بوونەوە دەستی پێ کرد باشتر وایە کەوا پزیشک بینێ ئەگەر چەنێکیش دوور بێ بەڕاستی. دکتۆر پرسیار زۆر ماوە بەڵام کۆتا خولەک بۆ بەڕێزت چی هەیە لە نێوان بەڕێزتان و چارەخوازانا دایک و باوکانا کە بتەوێ ڕوونکردنەوەی زیاتر بەی بە خەڵک بۆ هیچ بەرچاو ڕوونیان هەبێت؟ بەڵێ پێویستمان بە هوشیاریە بەڕاستی پێویستمان بە هوشیاریە ئەوەی کەوا لە یەکەم ساتی تاوە مانای وانیە کە مناڵەکەت هەوکردنی پەردەی مێشکی هەیە چونکە تا ڕەنگە هەوکردنی قوڕگ بێ، بۆری هەناسە بێ، هەوکردنی میزەڵان بێ، هەوکردنی ڕیخۆڵە بێ، چەندین جۆر هەوکردنمان هەیە بەڕاستی ئەو نیشانانەی کە پێویستە کات بترسیت خۆی هاوار ئەکات کە بریتیە لە خوا نەخواستە ڕشانەوەی زۆر زۆر. گەشکە، بە ڕووناکی ئیزعاج بێت، سەرئێشەی زۆر بە قوەت، بێهێزی و بێتاقەتی، وشکبوونەوەی جەستە، ئەمانە هەمووی بەیەکەوە هەبوو، ئەمانە هەمووی بەیەکەوە هەبوو، ئەبێت نزیکترین پزیشکی پسپۆڕ بیبینێ بەڕاستیە. تەنها ئەوەندە. تەنها ئەوەندەیە. نەترسین. نە ئیشەڵا. باشە. سپاس بۆ بەڕێزت دکتۆر کامەران، سپاس بۆ ئەو زانیاری وردانەی کە بەڕێزت بە ئێمەت بەخشی.